خۆشەویستان، لە تەوەرەی دووەمی ئەمڕۆی پڕۆگرامەکەماندا باس لە بابەتێکی گرنگەکەین کە بابەتێکە نوێیە، بەڵام جێپەنجەی بەسەر تێکڕای بوارەکانی ژیانا بەجێهێشتووە. ئێمە ئەمڕۆ باس لە کاریگەری ژیری دەستکرد لەسەر ئایندەی میدیا دەکەین. بێگومان خۆتان ئەزانن ژیری دەستکرد کە بە AI ناسراوە ڕۆڵی هەیە لە هەموو پنتەکانی ژیانا، بەڵام ئێمە ئەمڕۆ باس لەوە ئەکەین ئایا ژیری دەستکرد، AI، لەسەر داهاتووی میدیا، ڕاگەیاندن، چ ڕۆڵ و کاریگەرییەکی هەبێ، ئایا ڕۆڵ و کاریگەریەکە ئەرێنییە یان نەرێنییە؟ ئەم بابەتە شرۆڤە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر زریان نەجات، مامۆستای زانکۆ کە بە سوپاسەوە لە ستۆدیۆ لەگەڵمان میوانە. دکتۆر گیان بەخێر بێیت. زۆر سوپاس. سوپاس بۆ میوانداریتان. زۆر سوپاس. دکتۆر پێش ئەوەی جەنابت بێی لەگەڵ هاوکارانمان باستمان لەوە کرد، تەتا هۆنیا خان وتی تۆ بۆ نە حەزەکەی ئەم کارمەندانەی پەیام بنێریتەوە ماڵەوە. وتم وای لێ AI بەس ئێمە پێشکەشکار لێرە دانیشین و ئیتر ئەوی تری هەمووی ڕۆبۆتە و AI ئیشەکا. کارمەندەکانی تر بۆ ماڵەوە. ئەو برای دەرهێنەر وتی نا وا نییە لەوانەیە ئێمە ئەخیر کەس بین. بارحاڵ جارە با بینە سەر AI. AI چییە؟ کەی دروست بوو؟ ئیشی چییە؟ بەڵێ بەیانیتان باش، سوپاس بۆ میوانداریتان. تاوان وەکو بەڕێزت ئاماژەو پێکرد AI ئێستا لە هەموو بوارەکانی ژیانە کاریگەریی تەواوی هەیە. لە هەموو سێکتەرەکانە جێپەنجەی AI دیارە. تەبعەن AI ئەوەیە کە چۆن بتوانرێت ئەو ئامێرانە وا لێ بکرێت ئاستی بیرکردنەوەی هەبێت، چۆن بتوانرێت ئەو ئامێرانە وا لێ بکرێت کە ئەو شتانەی کە من پێویستمە ئەو ئەنجامی بات. تەبعەن ئەمەش بە چەندین مەرحەلەیا ڕۆیشتووە کە چەند ساڵێکی زۆرە خەریکن بۆ ئەوەی کە ئەم ئیشە ئەنجام بێرێت و بە تەئکیدی لە ئەم دوو سێ ساڵەی ئەخیرا ڕۆڵێکی زۆر بەرچاوی هەیە بە تایبەتی لە دوای ئەوەی کە یەکێک لە پلاتفۆرمەکان کە دروست بووە ئەویش پلاتفۆرمی ChatGPT یە زیاتر خەڵک لە ڕووی ئەوەوە توانی AI بە شێوەیەکی بەرفراوان بناسێت لەبەرئەوەی کە لێرەیا تەماشاکەین AI ئەو شتەت پێ ئەیات کە تۆ داوایەکەی کەواتە پێناسەیەکی AI ئەوەیە کە ئێمە بتوانین ئەو ئامێرانەی کە ئێمە هەمانە وای لێ بکەین توانای بیرکردنەوەی هەبێ، توانای بڕیاردانی هەبێ، توانای ئەوەی هەبێت باشترینمان بۆ هەڵبژێرێت. ئەم وڵاتەی یان ئەو ناوچەی ئەم بابەتەی لێ لەدایک بوو کوێیە؟ هەموو وڵاتەکان بە دڵنیاییەوە دەستیان هەیە لە با بڵێین دروستکردنی ئەم تەکنەلۆژیا تازەیە، هەر لە ChatGPT یەوە بیگرە، هەر لە دروستبوونی ڕۆبۆتەوە بیگرە، ناتوانین بە دڵنیاییەوە بڵێین فڵان وڵات کاریگەری تەواوی هەیە، لەبەرئەوەی کە ئەگەر سەیری ئامارەکان کەین، بۆ نموونە یەکێک لە ئامارەکان ئەڵێ هەتاوەکو ئێستا وڵاتی سین بە تەنیا 268000 ڕۆبۆتی دروست کردووە تا ساڵی 2022 کە دروستی کردووە لە شوێنەکانا دایناوە بەکاری هێنێ، لە جیهانا هەمووی 249 هەزارە. کەواتە ئەمە پشکی بەرکەوتووە لەوەی کە AI بەکار هێناوە لە دروستکردنی ڕۆبۆتا، لە وڵاتێکی تر تەماشا ئەکەین میدیای پێ پێشکەوتووە، لە وڵاتێکی تر تەماشا ئەکەین لە کەرتی تەندروستیا بەکار هێنراوە، یەعنی هەموو سێکتەرەکان و هەموو وڵاتەکانیش بەشدارن لەوەی کە AI بچێتە بواری جێبەجێکردنەوە. تەبعەن چەمکی میدیا زۆر فراوانە، بێگومان ئەگەر بمانەوێ باسی AI یش کەین، AI یش بۆ خۆی لە چەندین بوارا کاری کردووە. با بزانین AI لە کاری میدیاییە دەتوانێت چی بکات؟ یان بە گشتی کامەیان زۆر زۆر هازەقە ئیتر ئەڵێی ئەمە کاری AI لە میدیا؟ ئێمە ڕۆژی یەکی دوو لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی سیمپۆزیۆمێکمان ئەنجام ما لەسەر AI و ڕۆڵی لە میدیایە. تەبعەن تەوەرە سەرەکیەکانی ئەم سیمپۆزیۆمە لە سێ بەش پێکهاتبوو. تەوەری یەکەم ئەوە بوو کە چۆن AI بناسێنرێت و لە میدیایە کاریگەریی گەیشتۆتە چ ئاستێک. تەوەری دووهەم، ئایا لە ڕووی یاساییەوە AI هیچ یاسایەکی بۆ دانراوە یاخود جارێ لە کارکردنان بووی؟ تەوەری سێیەمیشیان بریتی بوو لە پێشکەشکردنی کۆمەڵێک پلاتفۆرم کە کۆمەڵێکیان ژیری دەستکرد دەسەڵاتی تیا هەبوو و کۆمەڵێکیشیان لەوەی کە چۆن بناسرێتەوانێ کە ئایا ئەمە AI تیا بەکارهێنراوە یان نا، لەبەرئەوەی کە ئێستا ئێمە ڕەسمێک ئەبینین تەماشاکەین ئەم ڕەسمە لەوانەیە AI دروستی کردبێ، گەیشتۆتە ئاستێک هەندێک application هەیە پێی ئەڵێی بە نووسین پێی ئەڵێی کەسێکم بۆ دروست کە بۆ نموونە ئاوا بێ ئاوا بێ تەماشاکەی شێوەیەکت بۆ دروست ئەکا چۆن ئەمە بناسینەوانێ ئایا ئەمە AI یە یاخود ئەمە کەسەکە خۆیەتی لە ڕووی میدیاییەوانێ وەکو پرسیارەکەی بەڕێزە ئەتوانم بڵێم لە هەموو چەمکەکانی میدیای بەکارێنرێ لە میدیایە بە شێوەیەکی گشتی لە social media یە لە تەلەفیزۆنە لە ڕادیۆیە بۆ نموونە لە ژووری هەواڵە ئەمانە هەموو ئەمانە لە ئێستایا AI تیا بەکارێ. باش ئەگەر. ئەمە میدیا، تەبعەن میدیا، میدیاکار و ڕۆژنامەنووس تیایە figure ی سەرەکی و هەڵیسوڕێنێ. بەڕاست AI تا چەند لەسەر داهاتووی بەشەری، توانای کەسی ڕۆژنامەنووس و میدیاکار لە زەرەری ئەوە، ئەتوانین بڵێین کاتێک AI بەرەو پێش دەچێ لە کەناڵەکانی ڕاگەیاندن توانا بەشەریەکان کەم ببنەوە؟ بەڵێ خۆی هەموو ئەو تەکنەلۆجیانەی کە لە ئێستایا هەیە لایەنی باشی هەیە و لایەنی خراپی هەیە. بە دڵنیایەوە AI یەکێکە لەو تەکنەلۆجیانەی کە کۆمەڵێک لایەنی negative ی هەیە و کۆمەڵێک لایەنی positive ی هەیە. تەبعەن ئێمە باشتر وایە بە لایەنە positive ەکەیا بڕۆین لەبەرئەوەی کە هەتاوەکو بیر لە negative ەکان بکەینەوانێ لەوانەیە کارەکان بەرەو قورستر بڕوات. بەڵام لە ڕووی میدیاییەوانێ کە ئێمە باسی بکەین ڕاستە AI ئەتوانێت کۆمەڵێک کاری زۆر ئەنجام بات. بەڵام لە کۆتاییشا AI یش پێویستی بە ئاراستەکردنە، کێ ئاراستەی بکات؟ لەبەرئەوە پێویستمان بە خەڵک هەر ئەبێت، پێویستمان بە مرۆڤەکان هەر ئەبێت کە ئاراستە بکەن، بەڵام چ جۆرە مرۆڤێک؟ ئێمە پێویستمان بەوانە ئەبێت کە لەمەودوا لە تەکنەلۆجیاکەیا شارەزان، لەمەودوا ئەتوانێت لەگەڵ پێشکەوتنی تەکنەلۆجیاکەیا بڕوا. لەوانەیە ئێستا بۆ نموونە کەسێک تەمەنی 50 ساڵ بێت، تەمەنی 60 ساڵ بێ باسی AI لا بکەی هەر نەتوانێ هیچی لێ تێبگات بەڵام گەنجێکی پانزە ساڵ 20 ساڵ تەماشاکەی زۆر لەوانەیە لە منیش باشتر لێی تێبگا بۆ لەبەرەوەی کە ئەو لەگەڵ تەکنەلۆجیاکەیا گەورە بووە کە لەگەڵ تەکنەلۆجیاکەشا گەورە بوو لەو حاڵەتەیە بەکارهێنەرێکی باشیشە بێ بۆیە لە ئاستی میدیاییشە پێویستمان بەو میدیاکارانە ئەبێت کە ئاستی بەکارهێنانی تەکنەلۆجیەکە و ئاستی ئاراستەکردنی تەکنەلۆجیەکەیان بە شێوەیەکی بەرفراوانەوە بە شێوەیەکی با بڵێین سەرکەوتوانەیە. بەڵام بۆ نموونە گەر تۆ لە ژووری هەواڵا AI بەکاربێنی یانی لەوانەیە بوون گەر جاران پێویستت بە دە کارمەند هەبووبێ دە هەواڵساز هەبووبێ لە ژووری هەواڵ بەهۆی AI یەوە لەوانەیە ئێستا ژمارەکەی کەمتر ببێتەوە وانیە؟ بە دڵنیاییەوە ئێمە جاران بۆ نموونە هەر وەکو ئەوەی بەڕێزت وتت لە ژووری هەواڵا لەوانەیە دە کەس ئیشی لەسەر هەواڵێک بکردایە، هەواڵێک ئامادەکی تەوان نووسینەکەیەتی و پێداچوونەوەیە و ڕێکخستنە و دەقەکەی چۆنە و ئەمانە، هەموو ئەمانە لەوانەیە دە کەس بەشداری بکردایە لە ئامادەکردنیا، لەوانەیە ئێستا کەم بێتەوانێ بێ بە دوو کەس، بێ بە سێ کەس، بەڵام ئەو دوو کەس و سێ کەسە مقابیلی دە کەسەکە توانێ ئیش بکا، بۆ؟ لەبەرئەوەی کە تەکنەلۆجیایەکی لەبەر دەستایە کە ئەم تەکنەلۆجیایە یارمەتیدەرێتی و لەوانەیە لە زۆر لایەنە quality باشتر بێ. بۆ نمونە ئەگەر لەوانەیە هەواڵێک بێتە بەردەستی بەڕێزت لایەنی عاتیفە دەور ببینێ لە هەواڵەکەیا بەڵام لە ناو AI عاتیفە نییە بۆیە ئەو بڕیارێکی concrete ی ئەیات و لەوانەیە لە ڕووی quality و quality ێکی باشتریشی هەبێ لەوانەیە لە ڕووی داڕشتنی وشەکانەوە وشەکانی ئەو جوانتر بێ لەبەروی کە ئەو database ێکی هەیە کە کۆمەڵێک وشەی زۆر باشی تایە بۆیە لە ڕووی میدیاییەوە بۆ نموونە کە وتمان لە ژووری هەواڵە بەڵێ بە دڵنیاییەوە کەمبوونەوەی کەسەکان کەمە بنەوانێ بەڵام لە بەرامبەرە quality باشە بێ بڕیارەکان باشە بن و ئەو کەسانەی کە ئەمێننەوە ئیشکەرە بن تایە ئەو کەسانە کەسانێکن کە توانایەکی باشیان هەیە. کەواتە ئێستا ئێمە AI وەکو دەرفەتێک بینین یاخود وەکو مەترسییەک بۆ سەر کارەکان بۆ سەر ژیانی مرۆڤایەتی بە گشتی؟ بەڵێ. یان ئەتوانین لە هەردوو ڕوانگەکەوە لێکدانەوەی بۆ بکەین؟ وەکو پێشتر ئاماژەم پێکرد هەموو ئەو تەکنەلۆجیایانەی کە هەمانە لایەنی باش و لایەنی خراپی هەیە. ئایا ئاڕاستەی کۆمەڵگا بەرەو ئەوەیە AI بۆ باش بەکاربێن یا بۆ خراپ؟ بۆ نموونە ئێستا لەوانەیە با بڵێین کەسێک بێت وێنەی نەفەرێک بڵاوکاتەوە، ڤیدیۆیەکی بڵاوکاتەوە، سەوتێکی بڵاوکاتەوە بۆ لایەنی لێیانی بێ، بۆ لایەنی شکاندنی بێ. لەم حاڵەتەیا لایەنە negative ەکە زاڵ بوو بەسەر با بڵێین کەسەکانە. بەڵام وا باشترە ئێمە بیری لێ بکەینەوانێ کە AI بەکار بێنین بۆ ئەوەی کە کاری باشتر بکەین. ئێمە بۆ نموونە ئێستا لە زانکۆ کاتێک ڕاپۆرتێک ئەین بە تەلەبە، ئەو ڕاپۆرتانەی کە ئەیاننێنێ تەماشاکەین ئەتوانن سوود لە یەکێک لە پلاتفۆرمەکان ببینن کە ChatGPT یە. کەواتە لێرەیا ئەتوانین بڵێین بۆ لایەنی باشە بەکارهێنرا، بەڵام چ باشەیەک؟ پێویستە خوێندکارەکە جارێکیکە بیخوێنێتەوە، لێی تێبگات، نەک یەکسەر کۆپی کات و بۆ منی بهێنێت. ئەگەر کۆپی کات و بۆ منی بهێنێت، ئەمە ئەبێت بە لایەنی خراپ، لەبەرئەوەی کە هیچ تێنەگەی لە مەوزوعەکە. بەڵام ئەگەر بێت و ئەو کەسە سوود لە زانیاریەکان وەربگرێت یان دووبارە داڕشتنەوەی بۆ بکات یان خۆی شتێکی لێ تێبگات، ئەو کاتە ئێمە ئەڵێین وەڵا تەکنەلۆجیاکەی بەکارهێنا بۆ لایەنێکی باشە. دکتۆر. لە میدیایە بابەتێک هەیە ئەگەر لەسەر هەواڵ قسە بکەین دوایی لەسەر بابەتەکانیش بەڵام شتێکی پێ وترێ fake news هەواڵی ساختە تا چەند AI ئەتوانێ چ لە ڤیدۆ چ لە ڕسم چ لە text بۆمان یەکلا کاتەوە ئەم هەواڵە ڕاستە ئەمە لە بە میدیا بۆ شێوازە گشتیەکەش خۆ دەزانی سبەینێ هەڵبژاردنی پەڕلەمانی کوردستان یەتە پێشەوە. جەنابت کاندیدی ئەو کاندید ئەو کاندیدە لەوانەیە بیانەوێ بە AI هەندێک بابەت دروست کەن بۆ لێدانی ئەم کەسە لە بەرامبەرا پلاتفۆڕمێکی تر هەیە بۆمان ڕاستاندن بکا کە ئەمە بەڵێ ڕاستە یان ناڕاستە؟ پرسیارەکەت زۆر لە شوێنی خۆیا بوو. ئێمە هەموو ئەو شتانەی کە بەکاریان هێنین بۆ نموونە هەر لە کۆمپیوتەرێکەوە کە بەدەستمانەوەیە مۆبایلێک کە بەدەستمانەوەیە زۆر جار ئەڵێین ڤایرۆس لێی یاوە. ئەی چی ئەکرێ؟ ئەنتی ڤایرۆس بەکارێنێ. کەواتە AI یش کە ئەم پێشکەوتنە بەرچاوەی بەخۆیەوە بینیوە کە ئەتوانرێت هەموو شتێک بکات، کەواتە پێویستە شتێک هەبێت تەئکید لەوە بکاتەوە ئایا ئەم مانە ڕاستە یا ڕاست نییە. بە دڵنیاییەوە کۆمەڵێک پلاتفۆرممان هەیە هەمانە text ئەناسێتەوە، بۆ نموونە ئەم text انە من لە social media ی خۆم text ەکان بڵاوەکەمەوانێ ئەتوانرێت ئەو text انەی من وەرەگیرێت مقابل text ێکی تر کە تازە دانراوە یەک مقاڕنەی پێکات ئایا ئەم text انە لەوە ئەچێ یا لەوە ناچێ بۆ بۆ نمونە لە کاتی بڵاوبوونەوەی ڕسمێکا لە کاتی بڵاوبوونەوەی ڕسم ڤیدیۆیەکە لە کاتی بڵاوبوونەوەی سەوتێکە بەڵێ کۆمەڵێک پلاتفۆرممان هەیە کە ئەم پلاتفۆرمانە تەئکید دەکاتەوە لەوەی کە ئایا ئەمەی کە دانراوە ئەسڵەکەیە یان fake ەکەیە بەڵام ئێمە ئەوەش بزانین ئەنتی ڤایرۆسیش کە بەکارێنین لەوانەیە 100% نەتوانێت هەموو شتێک یەکلا بکاتەوە بەڵام ئەم پلاتفۆرمانش بە دڵنیاییەوە لەوانەیە نەتوانێت 100% یەکلایی بکاتەوە بەڵام ئەتوانێت ئاماژەیەکمان باتێ کە ئەمەی کە دانراوە ئایا ڕاستە یان fake ە هەر لەسەرەوەی کە بەڕێزت ئاماژە پێکرد کە بۆ هەڵبژاردنەکان لەوانەیە شتی وا ڕووبات هەڵبژاردنی پێشووی عێراق کە کرا یەکێک لە سەرکردەکان، سەرکردە بەناوبانگە عێراقیەکان کورتە ڤیدیۆیەکی چەند دەقەیی بڵاو بوانێ کە باسی هەڵبژاردنەکان ئەکا. دوای نیو سەعات یەکسەر لە هەموو social media بڵاو بۆ کە ئەو کورتە ڤیدیۆیە fake بوو. بۆ؟ لەبەرئەوەی کە توانیان بە فلتەرێکا بیبەن، توانیان بە با بڵێین یەکێک لە پلاتفۆرم و application ەکانا بیبەن کە یەکلا بوانێ ئەمە ئەو کەسە شتی وای نەوتووە. ئەمەی کە کراوە با بڵێین AI دەستی هەبووە لە دروست کردنیان. زۆر باشە لە کوردستاندا ئێمە لە کوێ بەکارهێنانی AI ن ئایا بتوانیمان لە بواری میدیایا سوودی لێ ببینین بە گشتی؟ وەکو بواری میدیا ئەوەنەی کە من ئاگادار بم لە زۆربەی شوێنەکان AI بەکارێنرێت بەڵام وابزانم یەکێک لە کەناڵە میدیایە تازەکان زۆرترین بەکارهێنانی AI تیایە کە لەوانەیە دڵخۆشکەر بێ بۆ ئەوەی کە ئێمەش گەشتوینەتە ئەو ئاستەی کە سوود لەم تەکنۆلۆجیایە ببینین. لە ڕووی میدیاییەوانێ هەموومان بەکارهێنەری AI ین. ڕۆژانە من و تۆ بۆ نموونە هەر لە social media کەی خۆمانە جاری وا هەیە search بۆ شتێک ئەکەین لە دوای ئەوە هەمووی ئەبێ بەوە. ئەمە چۆن هاو؟ بە دڵنیایەوە AI دەستی هەیە لەوە. سەیرەکان بۆ نموونە من ئەمڕۆ search م کردووە بۆ سەیارە. یەت چی دوایی چی لێت هەموو ڕیکلامی سەیارەکان زۆربەی یەتە بەردەممان تەبعەن ئەمانە هەمووی بە AI کاریگەری ئەبێت بۆیە هەموومان بەرکەوتەی AI ین بەکارهێنەری AI ین بەڵام لەوانەیە کۆمەڵێکمان ڕاستەوخۆ بزانین کە بەکارێنین کۆمەڵێکشمان لەوانەیە زانیاریی تەواومان نەبێت لەسەری بەڵام هەر بەکارهێنەرین. دکتۆر هەموو بابەتێک چۆن ئێستا لە بابەتی پزیشکیا کە کاتێک دەرمانێک وەرەگرین side effect ی خۆی هەیە بێگومان هەموو بابەتێکیش کۆمەڵێک کاریگەری نەرێنی هەیە AI ژ یەکێکە لەوانە هەم لە میدیا هەم لە بوارە کۆمەڵایەتیەکەیا بەڕاست بەهاتنی AI کێشە کۆمەڵایەتیەکان زیادەکەن یا کەمەکەن ئەمە یەک دووەم ئێمە هیچ یاسایەک لە جیهان یا لە هەرێمی کوردستان هەمانە بۆی کە گەر تووشی بابەتێکی وابین ئەم یاسایە بتوانێ بابەتەکەمان بۆ ڕێک بخا؟ لە لایەنی کۆمەڵایەتیەوە بەڵێ کاریگەری کۆمەڵایەتی خراپی هەبووە لەبەرەوەی کە ئێمە وتمان ئەتوانێت ڤیدیۆیەک دروست کا ئەتوانێت ڕسمێک دروست کات لە لای ئێمە کاریگەری خراپی هەبووە لە هەموو وڵاتێک ئەو کاریگەری خراپانەی ئەبێت و بەڵام ئایا چۆن بتوانرێت کۆنترۆڵی ئەم کاریگەری خراپانە بکرێت بە بۆچوونی من لایەنە پەیوەندیدارەکان بە تایبەتی زانکۆکان لەبەرەوەی کە ئەوانە شوێنێکی ئەکادیمین کەسانێکی ئەکادیمی تیایە ئەوان هەوڵ بەن لایەنە باشەکانی AI بخەنە ڕوو بۆ ئەوی کە خەڵک لایەنە خراپەکانی بەکار نێنێت ئەوان هەوڵ بەن ئەو ڕووە بخەنە ڕوو کە AI سوود لێ بینە بۆ شتی باش نەک من بێم ڕسمێکی تۆ خراپ بکەم ناوی تۆ خراپ بکەم یان بێم کاریگەریی خراپم هەبێت لەسەر تۆ بۆیە ئەوەی کە کاریگەری ئەبێت لەسەرەوەی کە AI چۆن بەکار بهێنرێت شوێنە. پەیوەندیدارەکانە من بە ڕەئی خۆم شوێن ناوەندە ئەکادیمیەکان زۆر زەرورە بەردەوام بن لەسەر کۆنفرانس کردن لەسەر ئەم بابەتە لەسەر پێشکەشکردنی سیمینار لەسەر بۆ نمونە ئاوا کە مقابلەیەکی تەلەفیزۆنی ئەبێت مامۆسایەکی زانکۆ یان کەسێکی شارەزا یان پسپۆرێک بان بکرێ بۆ ئەوەی کە لایەنە باشەکانی بخاتە ڕوو خەڵک بۆ لایەنی باشە بەکاری بێنێ. ئەمە کاری دەزگا ئەمنیەکان و دادوەری قورس ناکا؟ کاری دەزگا ئەمنیەکان و دادوەری بە دڵنیاییەوە قورسە. لەبەرئەوەی کە ئەوانیش پێویستیان بەوەیە کە چۆن ئەمە یەکلا بکەنەوانێ ئایا ئەمە fake ە یاخود ئەمە ڕاستیە بەس ئەوانیش پێویستیان بەوەیە کە هەم سوود لەو پلاتفۆرمانە ببینن کە کەشفی با بڵین لایەنە خراپەکانەکات هەم سوود لە کەسانی شارەزا ببینن بە دڵنیاییەوە کەسە شارەزاکانیش ئەو چینە ئەبێت کە ئێستا لە زانکۆکانن و لە تەخەڕوج کردنان و لەوانەیە لە دوای ئەوانیش بێن لەبەرەوەی کە وردە وردە زانیاریەکان بەرەو ئەوە ئەڕوات یاخود ئاراستەکان بەرەو ئەوە ئەڕوات کە ئێمە پێویستمان بۆ بێت کە لە مەنهەجەکانا باس کرێت لە مەکتەبەکانا باس کرێت لە ناوەندی خوێندنەکانا باس کرێت. پرسیاری دووەم ئەوە بوو لە ڕووی یاساییەوە ئەوەندەی ئەو ڕۆژە کە لە سیمپۆزیۆمەکەیا باس کرا شارەزایەکی یاسایی تیا بوو وابزانم هەتا ئێستا هیچ یاسایەکی 100% نییە ڕێگری لەم بابەتە بکات چ ناوخۆیی چ نێودەوڵەتی، بەڵام کار لەسەر ئەوە کرێت کە یاسای بۆ دابنرێت لەبەرئەوەی کە یەکلاکردنەوەی ئەوەی کە تاوانەکە ئێمە لە یاسایا تاوانبارمان هەیە تاوانەکە کێ کردوێتی ئەو کەسەی کە بەکاری یەنێ یان ئەو کەسەی کە دروستی کردووە یاخود ئامێرەکە لەبەرئەوەی کە من کە ئێستا پلاتفۆرمێک بەکارێنم لەوانەیە لەسەر مۆبایلەکەم بەکارێنم پلاتفۆرمێکم بەکارێنەوە لەسەر مۆبایلەکەم هەموو ئیشەکانی پێکم کەواتە ئایا کێ سزا بدرێ بۆیە لە ڕووی یاسایی و تۆزێک لەسەر ئەمە وەستاون و یاسایەکی بابزانم گشتگیری وانە کە هەموو لایەنەکان لێک باتەوانێ بەڵام زۆر پێویستە کە یاسایەک هەبێت بۆ ئەوەی کە ئەم بابەتە یەکلا بکرێتەوانێ و بتوانرێت کۆنترۆڵی ئەوە بکرێت کە کەسەکانی کە لە یاسا دەرچوون بۆ بەکارهێنانی ئەم تەکنەلۆجیایە ڕێگریان لێ بکرێت و ڕێگریەکەش بە دڵنیاییەوە وەکو وتمان لەوانەیە 100% نەبێت. ئێمە یەکێ بووین لەو وڵاتانەی کاتێک تەکنەلۆجیا هات چونکە لە ئەخیرا پێمان گەیشت و خۆمان گەشەمان بە بوارەکە نەیا لەپڕ هاتە ناومان بۆیە پاشماوە خراپەکانی تەکنەلۆژیامان بەرکەوت زیاتر وەک لەوەی کە لایەنە سوودمەندەکەی بێ، ئایا بۆ AI یش بە هەمان شێوازە و بەراورد چییە لە نێوان وڵاتە دواکەوتووەکانا لە بەکارهێنانی AI لەگەڵ وڵاتە پێشکەوتووەکانا، دەکرێ بەکارهێنانیشی بەپێی ئەوە بگۆڕێ؟ وەکو بەڕێزت ئاماژەو پێکرد لە ڕووی تەکنەلۆجیەوە کە ئێمە بەکارمان هێنا لایەنە خراپەکانیمان وەرگرت، بۆ نموونە ئێستا تەماشاکەین زۆربەی مناڵ خەریکی مۆبایل بەکارهێنانە خەریکی ئایپادە خەریکی هەریەکە لەو با بڵێین تەکنۆلۆجیایانەیە بەڵام خاوەنی تیکتۆک ئەڵێ مناڵەکانم خۆیان تیکتۆک ئەڵێ مناڵەکانی خۆم بەکاری نان یان لەوانەیە بەکارهێنەریش بن بەڵام بەکارهێنەرێکی باش بن ئێمە دانیشێ مەسەلەن یاریەک کا دانیشێ هیچ سوودێکی لێ نابینێ وای لێکات مێشکی تەمەڵ بێت لە ڕووی AI وانێ لەوانەیە باشتر بین تیایە بۆ لەبەروی کە زوو پێمان گەیشت چۆن ئێسا لە جیهانا بەکارهێنەری AI هەیە ئێمەش ئێسا بەکارهێنەرێکی AI باشین بۆیە لەوانەیە لە ڕووی ئەمەیانەوە بتوانین سوودەکانی زیاتر بەکاربهێنین و بتوانین بۆ ئەو لایەنانە بەکاربهێنرێت کە سوودی هەبێت یەکێک لە ئامارەکان ئەڵێ لە ساڵی 2022 لە مانگی دووی 2022 بەکارهێنەری ChatGPT لە ڕۆژێکا لە نزیکی 50 هەزار بۆ 100 هەزار کەس بووبێت بەڵام هەر لە هەمان ساڵە لە مانگی دوانزەیە تەماشاکەی بەکارهێنەرەکەی چۆتە 2 ملیۆن و 500 هەزار کەس بە دڵنیایەوە لە 2 ملیۆن و 500 هەزار کەسە تۆزێکی بەر ئێمەش ئەکەوێت لە ڕۆژانەیە کە بەکارێنین بۆیە تەسەورەکەم لایەنە باشەکەی بچێتە بواری بەکارهێنانەوانێ و AI یش لە هەموو سێکتەرەکانا ئەتوانرێت سوودی لێ ببینێ مەرج نییە ئێمە بڵێین بەس لە زانکۆ با سوودی لێ ببینین لە کەرتی تەندروستیا ئێستا سوودێکی زۆر باشی هەیە لەوێ کە یەکێک لەوانە لە بواری نەشتەرگەریایە کە ڕۆبۆت بەشدارە لە نەشتەرگەرییا کە ئەمە یەکێکە لەوانەی کە زۆر باشە یەکێکی تر لەوانە کە وەکو یارمەتیدەرێک چۆن جاران بۆ نمونە پەرستارێک یارمەتیدەری نەخۆشەکە ئەبوو ئیسا AI بەکارێنرێت لە یارمەتیدانی نەخۆشەکانە بۆیە لەوانەیە زۆر لایەن هەبێت کە بتوانین ئێمە سوودی لێ ببینین. هیوادارین هەر بە لایەنە باشەکە هەم وەک تاک هەم وەک دەوڵەتان چونکە کاک تۆر ئێستا یانی لە ڕێی AI یشەوە وڵاتە زلهێزەکان. ئەگە بیانەوێ بەهۆی چەک و ئەو ئەسڵەحە و ئەو هێزە گەورانەی هەیانە ئەتوانن زۆر بە ئاسانی لە چەنەها قاڕە بە دوورەوە ماڵی کەسێک پێکن کە ئەیانەوێت کە بەڕاستی ئەمەش کۆمەڵگە و خەڵک لێی زەرەرمەندە بەڕاستی. کاک دکتۆر چەند جارێک وشەی ChatGPT و بەکارهێنا. من حەزەکەم بۆ بینەران و بۆ بیسەران بزان ئەمە چییە یانی؟ ChatGPT یەکێکە لەو پلاتفۆرمانەی کە AI تیا بەکارهێنراوە. کاتێک کە تۆ شتێکت پێویست بێ تێکستەکە نووسیت ئەو وەڵام تەیاتەوانی کە وەڵام تەیاتەوە تەبعەن AI ە وەڵام تەیاتەوە ئەویش لەسەر بنەمای ئەو database ەی کە هەیەی کە database ێکە کۆمەڵێک زانیاری زۆری تایە بەڵام هەر لەوەیە لەوانەیە زۆر جار داوای زانیاری کەسی بکەی بۆ نمونە ئێستا ناوی من بنووسە وەڵامت نایەتەوە ئەڵێ شتێکی شخصیە من ناتوانم وەڵام ببەمەوە بەڵام تۆ داوای ئەوەی لێ بکە بڵێ AI لە میدیایە چۆنە وەڵامی ئەوەت ئەیاتەوە. یانی ئەوەنە موسەقەفە تەداخولی کاروباری کەسی ناکا. تا ئێستا تەداخول ناکا بەس ئیتر ئەگەر پرۆفایلی بۆ ئیزافە نەبێت بڵێ پرۆفایلی فەیسبووک share کە لێیەوە وەریگرەرەوانێ. یەک شتی تر هەیە کە باسی وڵاتە گەورەکانمان کرد. بەڵێ. ئەو ChatGPT کە من ئەیڵێم بەشێکی زۆر لە وڵاتە زۆر پێشکەوتووەکان هاتوون ئینسان مەنعیان کردووە لە لای خۆیان. بۆ؟ لەبەرئەوەی کە ئەوان وا بیرەکەنەوە و لەوانەیە بیرکردنەوەکەیان تەواویش بێ. وا بیرەکاتەوانێ ئەڵێ گەر ChatGPT بەردەوام بێ لە کۆمەڵگەی ئێمەیا ڕۆڵی مەکتەب و ناوەندەکانی خوێندن و زانکۆکان هەمووی ئەکەوێتە مەترسیەوە. بە جدی تاقەتمان نەماوە خۆمان بیرکەینەوە هەموو شتێک ئەیەینەوە دەست ئەیەیتە دەست ئەو ئەو جواب تەیاتەوانێ یانی جاران ئەگەر بۆ نموونە تەلەبەیەک ڕاپۆرتێکی بکردایە زەمانی زوو ئەبوایە بچوایە پێنج شەش کتێبی بێنایە هەر ئەم سەردەمەی خۆشمان ئەهات هیچ نەبێت لە گووگڵ search ێکی کرد شەش حەوت سەرچاوەیە کردەوە بەڵام ئێستا بۆی بنووسە بڵێ ڕاپۆرتێکم هەیە لەسەر کاریگەری AI لە میدیا یەک ڕاپۆرتی جوانە بۆ ئامادەکات کە لە ئەوەی پێشتر زۆر جوانترێکە و وشەی جوانتری تیا و زانیاری update کراویشی تیا. ئەزێتەکەی لەسەر تۆ ئەوەیە پرینتی کەی. ئەزێتەکەی لەسەر تۆ ئەوەیە پرینتی کەی تەبعەن ئەمە ئەگەر بێت و وەکو پێشتریش لە بیدایەتەوە کە قسەم لەسەر کرد ئەگەر کەسەکان خۆیان بە پێداچوونەوەی پیا نەکەن ئەمە ئەبێ بە هۆی تەمەڵ کردنیان. ڕاستە. بۆیە لە زۆر وڵاتی بەناوبانگە کە وڵاتە گەورەکانن هاتوون مەنعیان کردووە یاخود مەنعکردنی تەواویش نەبێ فلتەریان کردووە. باشە با من یەک پرسیار بکەم وەڵا بۆ نووسە لە زانکۆکانی هەرێمی کوردستان کاتێک کە قوتابیەک ڕائەسپێرێت کە لێکۆڵینەوەیەک بەحسێک بکات ڕێپێدراوە لە سەتا چەند سوود یانی لە بەحسەکەی سوود لە AI وەربگرێ یا هەر نابێت؟ بەخوا دکتۆرەکانی زانکۆ نایەڵن. با بازم شتێک ئەیەڵن. ئێستا ئێمە کاتێک کە توێژینەوەمانە کرد جاران توێژینەوەمانە کرد و ئەمان نا بۆر journal ێک بۆی کە بڵاو بکرێتەوە نیسبەی وەرگرتنی لە reference ەکانی ترەوە دیاری ئەکرا، زۆر جار بۆ نموونە ئەیوت تا نیسبەی 20% ڕێگە پێدراوی. ئیستا شتێکیان بۆ زیا کردووە هەر journal ەکان پێت ئەڵێ 5% زیاتر نابێ AI تیا بەکار هاتبێ. لەبەرئەوە چێکردنەوە هەیە لەو مەسەلەیە بۆت دیاریەکا ئەڵێ 5% زیاتر نابێ بەکار ئەزانێ بەکاری هێنی ئەڵێ با لەو زیاتر نەبێ. بەڵێ خۆی بەکارهێنانەکە چییە وەکو پێشتر پێم وتی لە ڕووی داڕشتنەوە، لە ڕووی بەکارهێنانی وشەکانەوە، لە ڕووی زانیارییە تازەکانەوانێ شتی زۆر باشی تێیە. بۆیە بەکارهێنانی بە لایەنی سوود وەرگرتنا شتێکی خراپ نییە، بەڵام لەو کاتەشا لەبەرئەوەی کە ئێمە توێژینەوەیەکە، تۆ خاوەنی توێژینەوەکەی، سبەینێ ئەو توێژینەوەیە بڵاوە بێتەوانێ چەندان توێژەری تر بەکاریێنن، بۆیە نیسبەی بەکارهێنان لە ئێستایا بۆ توێژینەوەکان زۆربەی journal ەکان دیاریان کردووە، لەوانەیە هەندێک لە مامۆستاکانی زانکۆش بە تایبەتی مامۆستای بەشە تەکنۆلۆجیەکان لەوانەیە لە داهاتوویەکی نزیکا بە تەلەبە بڵێ بڵێ ڕاپۆرتەکەت من check ەکەمەوە لە سا ئەوەنە زیاتری تیابێ ڕاپۆرتەکەت قبوڵ نیە. زۆر باشە گەر شتێک مابێ لە سەر AI لە بواری میدیادا سپاست دەکەین و یانی گرنگ بێ لێرەوە بیگەین. دەستان خۆش بێ سپاس بۆ ئەم چاوپێکەوتنە لە میدیایە ئەوەنەی کە بەکار ئەهێنرێت هەوڵ بدرێت لایەنە باشەکانی سوودی لێ ببینرێت لەبەرەوەی کە وەکو پێشتریش وتمان کە لەوانەیە quality ێکی باشترمان باتێ لەوانەیە بڕیاردەرێکی باش بێ بۆیە پێویستمان بۆیە کە لە میدیایا هەوڵ بەین AI بەکار بێنین بۆ ئەوەی کە سوود بە خەڵک بگەیەنین نەوەکو بگاتە ئەو ئاستەی کە زیان بە کەسەکان بگەیەنین. بۆ ئەوەی کە هەنێ لە کارمەندەکانیش بنێرینەوە تۆزە مەسرەف لەسەر شانی ستافی کەناڵەکان و لایەنەکانی کە سپۆنسەری ئەم کەناڵانە ئەکەن کەم بێتەوە یانی تو وردە وردە بارگە بپێچنەوە هەنێک بۆ ماڵەوە ئەخر دوایی ئەوانەی تۆزێ بەتەمەنن خاسە. ئەخر دوایی ئەوانەی کە زیرەکیشن یەنە بوارەکەوە. ئەوانیش بە ئاسانی نایەن بە هەرزان نایەن. ئەوەش هەیە، ئەوەش هەیە. ئەوەشیان بەس هەیە. لە باتی دە کارمەند بە دوو کارمەندیشەکە ڕۆ. ئاخر دوو کارمەندی گرانبەها زۆرەکەی. ئەوەش ئەبێ. دەستان خۆش بێ. ئەم قسەی تۆ یانی بۆ ئەوان کاریگەری ئەبێ. کاک دانا دوای نەیکەن بە شەڕ لەگەڵ جەماعەتی نا نا کورە ئیشەڵا. زۆر بەڕێز دکتۆر زریان نەجات مامۆستای زانکۆ سوپاس بۆی کە لەم دەرفەتە کورتەیا توانیمان زانیاریکی باش بە بینەرانمان بەخشین سوپاست دەکەین. سوپاستان ئەکەم هیوادارم توانیبێتم لایەنە باشەکان بخەمە ڕوو. زۆر سوپاس.